خلاصان لبه من بانو دڵشاد رووداوی توتان پیشکەش دەکەم سەرەتاش پێکەوە چەند ڤیدیۆیەک دەبینین. کۆکردنەوەی بەرهەمی ئەم ساڵی ترێ لە هەورامان بەردەوامە. ژمارەیەک شاخەوان گەشتێکی شاخەوانی بۆ کەنیسەی مارمەتی لە چیای مەقلوب ئەنجام دەدەن. هاونیشتیمانیەک ماوەی 25 ساڵە بە ئاش تەحین لە شێلادزێ دروست دەکات. یەکەم بە فربارینی ئەمساڵ لە چیای هەڵگورد دەستی پێکرد. دووبارە سڵاوتان لێبێ سەرەتا دەچینە ناوچەی هەورامان کە هەر بە گوێز بەناوبانگ نییە بەڵکو لە بەرەمێنانی ترێشدا ڕۆڵێکی بەرچاوی هەیە. ترەی هەورامان تاموچێژێکی زۆر تایبەت و جیاوازی هەیە چونکە ناوچەیەکی فێنك و ئاوەکەشی زۆر سازگارە. هاون شتیبانەیەک بە ناوی فەریق هەیاس هەورامی ڤیدیۆیەکی بۆ بەرنامەی ڕووداوی تۆ ناردووە کە تێیدا ژمارەی لە جوتیاران دەردەکەون لە نێو ڕۆز و باخەکانیان سەرقاڵی کۆکردنەوەی بەرهەمی ترەی ئەمساڵن. فەریق دەشڵێ کە ئەم ڕەز و باخە لە گوندی هانەی دن لە هەورامان هەڵکەوتووە کە ترەی ڕەش و سپی بەرهەم دەهێن و دێنێرێن بازاڕەکانی کوردستان و باشووری کوردستانەوانێ. هەورامان ناوچەیەکی شاخایی و گەشتیاری کوردستانە کە لە نێوان پارێزگاکانی کرماشان و پارێزگای هەڵەبجە هەڵکەوتووە. زۆربەی خەڵکی هەورامان بە شێوەزاری هۆرامی قسە دەکەن. پاوە، تەوێڵە، بیارە، هەورامانی تەخت، ناوەندە شارەکانی هۆرامانن. ڕێژەیەکی زۆری هۆرامیەکان لە شارەکانی دیکەی کوردستانی وەک مەریوان، هەڵەبجە، سنە، کرماشان، کامیاران نیشەجێ بوونە. لەگەڵ ئێمە بینەری ڤیدیۆکەش بن. لەسەر ترێڕەنین دەمێنی نەوانێ دەچیتە گوندی باراوی سەربەشار باژەری سنووری پارێزگەی سلێمانی. جوتیاران سەرقاڵی ترێڕەنینن. هاونیشتیمانیەک بە ناوی یەعقوب حاجی عەلی ڤیدیۆیەکی بۆ ڕووداوی تۆ ناردووە کە تێیدا ژمارەیەکی زۆر لە جوتیاران سەرقاڵی کۆکردنەوەی بەرهەمی ئەم ساڵی ترێ ڕەشن. یەعقوب دەڵێ ترەی گوندی باراو ناوبانگێکی زۆری هەیە کە 35 کیلۆمەتر ئەم گوندە لە شاری سلێمانیەوە دوورە. زۆربەی خەڵکەکەی بە ڕز و باخ و سەرقاڵ و بەرهەمەکانیان دەنێنە بازاڕەکانی شاری سلێمانی. لەگەڵ ئەوەشدا هەندە لە ترێیەکانیشان دەکەنە دۆشا و مێوش بۆ وەرزستان هەڵی دەگرن. لەگەڵ ئێمە بینەری ڤیدیۆکەش بن. ئەم ڤیدیۆیە بۆ ڕووداوی تۆ حەوتی دەی 2020 ترێداوی بەشتان ساڵ
کەشو هەواەکی باراناوی وەرزی پاییزدا سەنتەری بارزان بۆ ژینگە پارێزی و شاخەوانی گەشتێکی شاخەوانی بۆ کەنیسەی مارمەتی لە چێی مەقلوب و قەڵای ئاکرێ ئەنجامداوە. هاونشتیمانەیەک بە ناوی مریەم ڤیدیۆکی بۆ ڕووداوی تۆ ناردووە کە تێیدا ژمارەیەکی زۆر لە کچ و کوڕانی شاخەوان دەردەکەون گەشتێکی شاخەوانیان ئەنجامداوە. مریەم دەزڵێ گەشتەکەمان بە بەشداری 80 نەفەر لە هەردوو ڕەگەزرێک خستووە کە بە سەرپەرشتی ئەنوەر دۆڵەمەڕی و فەرهاد دۆسکی بەڕێوە چووە. ئەم گەشتەش لە ژێر ناوی با هەمومان ڕێز لە ئاین و کەلتوری یەکتر بگرین بووە. هاوکات لەگەڵ یەکەم بارانی پاییز چوین بۆ کەنیسەی پیرۆزی دەرمارمەتی لە قەتپاڵی چیای مەقلوبی شێخان کە بە ناوی چیای ئەلفافش ناسراوە. ئەم چیایە 1000 مەتر لە ئاستی ڕووی دەریاوە بەرزە. کەنیسەی مارمەتیەکێکە لە کۆنترین کەنیسەی کریستیانەکان کە لە عێراق و ڕۆژهەڵاتی ناوەڕاستە لە سەدەی 4 بەرامبەر بە 363 زایانی واتە 17 سەدە لەمەوبەر دروست کراوە. بە قەد ڕۆژەکانی ساڵ ژووری تێدایە، بە دووری 10 کیلۆمەتر دەکەوێتە شارۆچکەی باشی کەوانێ. مەریەم دەژڵێ دواتر سەردانی ئاکرەی سەر بە پارێزگەی دهۆکیان کردووە، لەوێش سەردانی قەڵای دێرینی ئاکرەیان کردووە کە یەکێکە لە دێرینترین شوێنەوارەکانی هەرێمی کوردستانە کە مێژونووسان دەڵێن دروستبوونی ئەم شارە دەگەڕێتەوە بۆ نزیکەی 700 ساڵ پێش زاین. ئەم قەڵایە دەکەوێتە باشووری شاری ئاکرێ بە نزیکەی 450 مەتر لە ڕووی دەریاوە بەرزە. قەڵاکە شێوەیەکی تاڕادەیەک چوارگۆشەی هەیە و هەلایەکی نزیکەی 100 مەتر دەبێت. دوو دەرگای گەورەشی هەیە کە یەکیان لە باکوورەوە، ئەوەی دیکەشیان لە باشوورەوە. با بەیەکەوە لە ڤیدیۆکەش بڕوانین. با
باشین سنوری ناحیه شلات زی سر به قضای امیدی سنوری پارزگی دهوک هاو نشتیمانی که با مالی 25 ساله کار لسر آشی تحین دکا محمد بعدین زیاتر ل 25 ساله با آشی تحین دروز دکا تحین کشی لناو چکا دنگی دعوا توانه چون که با شوازه که کن تحین دروز دکا با اوی هیچ امریکی سردمیانه با کار بهنه محمد دله کنجی خو مالی دروز کردنی تحین با کار دهندره هیچ فیلک لکار کمان زناکین بو همیشش بوی داخوازی زوری لسر تحینه کمان هیو لبازار دا یک سر نامینه تواره تحینی آمدی لباشوری کرسان و عرق لپلی یکم دایو خواسته کی زوری لسره چون که بشکلو کارگانه درست کردنی تحین بشوازی کن تحین برهم دهنه اما وای کردوه تا مچشکی تایبتو نوازشی هبه ام ویدویا للاین آمد رکانی با رودوی تونی دراو امش بکو بینه ری دبین شیخان و آدم از جوابین گلت تابور این زامن سعار از بید و قامل در ای خان یا پین زاد بنگریم محمد بعدیم ریکانی ناحیه شلات زی اشمه جا از وی کارید کم او کارا مزید یلا که پیویستا بخلکیب کم و بخوب کم و یعنی مشمه جا اف شلات زانی و او شلات عالم همه حجوی تحینه کرد و تحینه ما کنجید خمالی نو کنجید مجی یز گوهزن و یز کانه نو یت دویکنا یت خاصونا یت با گندونا یت با جهانا یت جهدی هم نکرین یا خارجی آن یا دشته هم نکرین چونکو مشترین ما همیت نیاسیارن و گلای حجم تحینا مرکن و هم نشین یعنی تشتیوس و همه منویت بکم یه تزویر کم تحینا خود تحینا من یا خمالی ها و فایده میشید گیزم ما ده بکی تزویر کم و ده خلاص کم هبون آشا شم بیشین او کسان آشا دانن آشا تحینه وید او کسان بن اوید بسپور و شارزا دباره چکرنا تحینه دا هر واسا زور کس بسیار دکن اره بیشن اره که دانان آشا به دی چند کریکار آنکور رژه کریکار چند بیتن از بیشم اگر آمیر شیوه کلاسیکی بن آنکور شم بیشن شیوه که کردواری بند پیدوی رژاک آزور رو کریکار آید چون که چندین کریکار پیدوین تقریبا سه چهار کریکار پیدوین بو قلاندن و کنجی و هر واسا بو ششتن آوه و حتی که مرحله مرحله در باز بیده که افت کنجیت بیده تحین لوتکی چیه هلگورد که به برسترین لوتکی چیه کردستان و عراق داندره لورزی پایزه یکمین به فربارین به ستیپه کرد. هاون شیمانی یک بناوی کاروان جبار ویدیوی که با روزاوی تو نردو و کتی در درده کهوه لچیه هلگورد به فرده باره. لنباره و کاروان با روزاوی را گیند که لروژی 8 اکتوبر گشتی کم با لوتکی چیه هلگورد انجام داوام لوی بینیم یعنی به فرده باره بای وینی که کاتی به فربارین که انگرتو با روزاوی تو نردو. چیه گوری که لبرسرین لوتسکا چیاکان که لباشوری کردستان و هروها عراقیشا برزکی 3600 متر لسر آسی روی دریا و برزا به دوری 81 کیلومتر دکویت باکوری رجلاتی هولیری پایتخت و لدوری نزیکی 40 کیلومتر و ام لوتسکا چیاکا و دبرین دیتو دیارا لوتکی چی هلگورد شوینه که جغرافیا دکویت زنجیره چیاکانی حساروز نزیک سنوری نیوان رجلات و باشوری کردستان و او چیاکا دکویت قضای چومان چیاکا هلگور لزستان و بهاران دا ببفر داد پاشیو لحاوینی دبیت نوشه که گشتیاری تناند خلقه که زور حز با سردانی نوشه کانی دورو بری او چیه دکن چکا زور کشو هوایی که فین کیه لگل ایما بینری ویدیو کشو بنا
هاو نشتیمانی یک بنای محمد خالید سردانی جماره کی زور لکه سانکانی باشوری کرسانی کردوام لی ویدیو اگدیا هموی که کردو تاو با برنامه روداوی توین اردوام محمد دلی وک شیده اکی سرشتی جوانی کرسان سردانی تاوگی پرژیو چی حسن بگو مرگمیرو گومی برمساردیان کردوام لحر شوی نگده ویدیو که انوینه گرتوام دواتر لیک ویدیو اکوی هن کردو تاو با برنامه روداوی توین اردوام محمد سردانی زور لکه سانکانی دوری برادوست و بالکایتی کردو هەندێک لەو کوێستانانە مەترسی بردوومانی فڕۆکەکانی تورکیا و تۆپخانەکانی ئێرانیشی لەسەر بووە بەڵام ئەو بەهۆی خۆشەویستی بۆ سروشتی کوردستان گوێ بە مەترسیانە نەداوە لەگەڵ ئێمە بینەری ڤیدیۆکەش بە هەواوی ئەو ڤیدیۆانەی کە بینیتان لەلایەن هاونشتیمانیان بۆ بەرنامەی ڕووداوی تۆ نێردراوە ئەگەر تۆش حەز دەکەی ئەو ڤیدیۆیەی کە بە مۆبایلەکە دەیگری لە ڕێگەی بەرنامەی ڕووداوی تۆ پیشان بدرێ دەتوانن لە ڕێگەی ڤایبەر و واتساپ و تەلەگرام پەیوەندی بەم ژمارەیەوە بکەن یاخود لە ڕێگەی ئیمەیلی ڕووداوی تۆ ڤیدیۆکانتان بۆ ئێمە بنێرن یاخود کە پۆستێ دەکەن لە تۆڕە کۆمەڵاتیەکان دەتوانن لەژێر پۆستەکە هاشتەگی ڕووداوی تۆ بەکاربێنن بەڵام بیرتان نەشێ کە ڤیدیۆیەک بۆ ئێمە دەنێرن با زانەری لەگەڵ دابێ و ڤیدیۆکە بەم جۆرە بەباری پانی وێنە گیرابێ چونکە لەسەر شاشەی ڕووداو جوانتر دەردەکەوێ بیریشتان نەچێ ڕۆژانە کاژێر 4:30 خولەک بەرنامەکە بە شێوەی لایڤ لە فەیسبووک و ئینستاگرامی ڕووداو پیشان دەدرێ هەر شاد بن رووداوی تۆ بە سپۆنسەری